حەلیمە لە زانکۆیە، هەردوو مەمکی لیمۆیە. ئەی لەبەر ئەبرۆی بمرم، چاکی کردوە و تاتۆیە. ئەی بەرزانی حەمە فلکە، چی میوانی ئەنگۆیە. لێیدە بۆ خاڵە دەشتی، ئەمە بە خۆشی تۆیە. ئەی حەلیمە کچە معەلیمە، هەلە دووری یار شەقیمە. حەلیمە کچە معەلیمە، هەلە دووری یار شەقی. ئەی حەلیمە لێم تۆراوە، دەمکوژێ بەو دوو چاوە. حەلیمە لێم تۆراوە، دەمکوژێ بەو یەڵڵا. ئای حەلیمە چۆتە مەدرەسە، دەخوێنێ جەبر و هەندەسە. ئەی مستەفا لە لای خۆشە، زوڵفی لادا بۆ دەسە. ئەی گوڵم چەند جارە پێوتی، لای ماڵێ مەمەوەستە. ئەی حەلیمە لە زانکۆیە، هەردوو چاوی تاتۆیە. حەلیمە لە زانکۆیە، هەردوو چاوی تاتۆیە. ئای دوێنێ وەختی ئێوارێ، کە دیم گوڵاو ئەبارێ، نەمزانی یاری خۆمای بە نازەڕوا بەجارێ. دوێنێ وەختی ئێوارێ، کە دیم گوڵاو دەبارێ، نەمزانی یاری خۆمە ئای بە ناز بەڕوا بەجارێ. گوڵیش لە سۆدایە، شەرمەزار و ڕسوایە. تۆ گوڵی، تۆ گوڵاوی، بۆنی گوڵ هەر لە تۆدایە. گوڵیش لە سۆدایە، شەرمەزار و ڕسوایە. تۆ گوڵی یا گوڵاوی، بۆنی گوڵ هەر لە تۆدایە. تاڵ تاڵ زوڵفی لەسەر شاپەخشانە، جوانی بۆتە باعیسی کوردانە. تاڵ تاڵ زوڵفی لەسەر شاپەخشانە، جوانی بۆتە باعیسی کوردانە. ئەی گوڵێ چاو بکلێ، ئەبە و چاوە جوانە و بڵێ، گەر لەبەر منیش نەبێ، لەبەر دەشتی بکە سڵێ. ئەی گوڵێ چاو بکلێ، ئەبە و چاوە جوانە و بڵێ، گەر لەبەر منیش نەبێ، لە مستەفا بکە سڵێ. بۆ ڕێستۆرانتی ڕیلیش تایبەت بۆ خاوەنەکەی کاک ئاسۆی خۆشەویست. ئای عشقم ڕۆ لە دەشتم، من شێتی چاوی گەشتم، باوەش و ئەگریجەی تۆ لە من بۆ تەباشتم. ئەزیزم گوڵی ژاڵە، بەژنێ ئەڵێی شمشاڵە، منیش وێڵ و ئاوارە، من بێ تۆ ژیانم لاڵە. تاڵ تاڵ زوڵفی لەسەر شاپەخشانە، جوانی بۆتە باعیسی کوردانە. ئەی گوڵێ چاو بە گلێ، ئەبە و چاوە جوانە و بڵێ، گەر لەبەر منیش نەبێ، لەبەر دەشتی بکە سڵێ. مەقامی دەشت. ئەی لێیدە لێیدە لە لێیدە، هەر ئەوەندەی دەتوانی. ئەی یاری من شۆخ و شەنە، دەڕوا بەری بەیانی. ئای کوڕانی حەمە فلکام، یانم بەخێرانی. ئای لە بۆ خاڵە بێلافە، نەڵێ ناشی نەیزانی. ئەی کاک دەریا ڕەواندوزی، ئەویشم بەخێرانی. بۆ دەریا ڕەواندوزی، ئەویشم بەخێرانی. ئەڵڵا. ئەی کوڕی شاری سلێمانیم، لە مەیدان و گۆڕەپان. ئەی ئەی بە دایمە گەعدە دەکەم لە سیتەک و مێرگەبان. ئەی دڵی جێگری میدیایە خۆشمەوێ خاڵە بەرزان. ئەی لەگەڵ مستەفای برایم ئەمشەو میوانم لایان. ئەی خاڵە دەشتی لێرەیە بۆی دڵم یەک دوو بەندە. ئەی بۆ خاڵە سۆدەی لێم ڕێسۆران دەکەی ئەوان. ئەی چونکە ڕیلش یەکەمە لە پایتەختی کوردستان. ئەی ئەم وێڵەکەیە نەمرێ لێم نەمرێ خاڵە دیلمە. ئەی لە بۆ ڕەوا دووزیەکە دەریا هاتووم بۆ لاتان. ئەی مادەم دەشتی دەناسم میوانم لە لای ئەوان. لەگەڵ خاڵە بێلافە بە یادی عەلافەکان. هەی بۆ کاکە ڕیازی خۆشەویست. ئای دڵێم تۆراوە بەڵک دوو چاوە دڵێم تۆراوە ئەو باڵک چاوە ئەو کچە لەسەر خەو لەکەی نەماوە ئەو کچە لەسەر خەو لەکەی نەماوە چاوێم بە هەستی دڵێم بە ماستی چاوێم بە هەستی دڵێم بە ماستی بەدەست خۆم نەبوو کە شۆڕشم ویستی بەدەست خۆم نەبوو مستەفا کە خۆشم ویستی. بۆ بەرزانی فلکە تایبەت بۆ بەرزانی فلکە. یاڵڵا ئای دوو چاوی جوانی بەشلۆمە ڕێژنی دوو چاوی جوانی بەشلۆمە ڕێژنی لە شاری هەولێرم لە لای مام داشتی لە شاری هەولێرم لە لای مام داشتی چاوم بە ماسی دڵێم بە هاسی چاوم بە ماسی دڵێم بە ماسی بەدەست خۆم نەبوو بەرزان کە خۆشم ویستی بەدەست خۆم نەبوو کە خۆشم ویستی. ئەی یارم بۆ خۆی دێت و دەڕوا بەژن و باڵای لەیلیە. ئەی هەرکە باڵای یار دەبینن گشت دەڵێن ئۆکرانیە. ئەی کوڕانی حەمە فلکە خۆش بوێن هەولێریە. ئەی لە نێو شاری هەولێرە بەردی ئاوایی نییە. ئەی لە هەولێر دەشتیم ناسی منەتم بە کەس نییە. لە هەولێر دەشتیم ناسی منەتم بە کەس نییە. چاوم بە ماسی دڵێم بە قاسی چاوم بە ماسی دڵێم بە باسی بەدەست خۆم نەبوو کە خۆشم ویستی گەلێ حەزاکەم وەک شاو فەڕەنسی گەلێ حەزاکەم وەک شاو فەڕەنسی ماچێکی بکەم پێم بڵێ مێرسی ماچێکی بکەم پێم بڵێ مەرسی. Yeah. What about? Yeah. بۆ ئاسۆی ڕیتی تایبەت. وەی وەی لەو مەستە چاوە، یارێکی جوانم گرتووە، هەڵیان وا لە عەنکاوە، دەشتی بە گوێما دەڵێ، هەرچی ناوە وتراوە، لە لای خاڵە ئاسۆمە، دەڵێ باس نەکراوە. کوڕانی حەمە فلکە، باوک و باپیریان پیاوە، لەگەڵ خاڵە بێلافە، گلەییش نەماوە. کاک دەریا ڕەواندزی، ئیمتیحانی خۆی داوە، بە یادی خاڵە وشیار، لێرە باسی کراوە. ئەرەوەی وانەکە وانەکە یارەمان یارەمان، ئەی وانەکە وانەکە یارەمان یارەمان، ماڵە من وێران مەکە، وەرە وەرە لەیلا گیان، ماڵە من وێران مەکە، وەرە وەرە بە قوربان. ئێ وەڵا حلو. لێدە بە بەرزانی حەمە فکە تایبەت بڕۆی قاع.